خۆشببختانە توانیمان لە لێرەکانت لە هەولێر لەگەر ئێمە و لەگەر لەقی کەرکوچیەکی تژنانی کوردستان شەرفیمان پێداکە کۆبوونەوەیەکی بەرفراوانی هەموو لقەکان و ئەندامەکانی خۆمان بکەین بۆی کە بتوانین چۆنیەتی گەشە سەندن بە ڕەوشی ژنان و چۆنیەتی ئیشکردن لە بۆ ژنان بکەین و هەروەها لە هەمان کات کێشەی ژنان بخەینە بەڕووی برادرانمان لە مەکتەبی سیاسی و لە ئەندامی سەرکردایەتی بەتایبەتی کاک دکتۆر میران و کاک فەهمی کەوانە دوو کەسی بەرپرسن لە بۆ ئیشی ئەنجیۆیەکان و ڕێکخراوەکان خۆشببختانە بڕیاری زۆر باشیان پێ یەکلاوانە ئەوەیە کە دەیانێت چەقین لانەکان بێنەوە هەولێر لە بەرەوەی هەولێر بەڕاستی پێویست بەوەی دەکاتن کە ئیش و کارێکی باشی لە بۆ بکرێتن هەم لە ڕێ ڕێکخراوەیەوە هەم لە ڕێی ژنانەوە هەم لە بۆ هەموو ئۆرگانەکانی دیکەی کە هەیە لێرەکان ئیشی لەسەر بکرێتن هەروەها بڕیاری ویان پێداین یاخود مەسەرەن شتێکی دڵخۆشکەرەکەویش ئەوەیە بتوانن هاوکارێکی تەواوی ژنان بکەن بە هەموو بارەکانی و لە کەرکوک بیتن لە هەولێر بی لە کۆی بی لە سلێمانی بی لە هەر شوێنێکی دیکە بیتن دیارەشان بەشان لەگەر سکرتارەتەیەکی ژنان ئەو تەنسیقە و هەماهەنگیەکرا لۆی بتوانین بە باشترین شێوە ئیش لەسەر ژنان بکەین ئەوەی کە دڵخۆشکەرە بە دڵێکی فراوانەوە هەموو لە گازندەکانی ئێمەشیان قبول کردیا و بڕیاری ئەوەشیاندایە کە هاوکاری مادی و معنەویمان بن دیارە بەڕاستی ئەو معنەویەی کە باسی لەوەی دەکەین ئەوەیە کە بتوانین لە ڕەوشی تەواوی یەکێتی تێبگەین و هەروەها وەکو ڕێکخراوەکانیش بتوانین لەگەر زۆربەی ڕێکخراوەکانی کە تەنسیق بکەین و پەیوەندی بەرفراوانمان لە بۆ پەیدا بکەن ئەمڕۆ هاتین سەردانی هەولێرمان کرد لە نزیکەوە لقی هەولێر ببینین بەڵام خۆشببختانە ئەم کۆبنەوەیش ئامادە بوو کە لەگەڵ دکتۆر میران کاک فەهمی وەکو ڕێکخراوەکان ویستیان ئەو کێشە و مەشاکیلانە چێکە ڕوبەڕووی ڕێکخراوەکانە بێتەوە ئێمە توانیمان لێرانە ئەو کێشانەی کە ڕوبەڕوومانە بێتەوە باسی بکەین باسێکی تێر و تەسەل زۆر سپاسی دکتۆر میران کاک فەهمی کاک سالار ئەوان زۆر هاوکار بوون ئیشەکانی ئێمە پرۆژەکانی ئێمەیان بەدڵ بوو خوێندنەوەی بۆ ئەکەن پرۆژەکان بە هیواین ئەوە کە لە کەرکووکە بە تایبەت ئەو پرۆژانی کە داوامان کردو بۆ شاری کەرکووک ئەنجام بدرێت و بۆ ژنانی هەولێر و بۆ کەرکووکیش کاری باشیان کردو و دەستخۆشییان لێکەم و بەڕاستی سوودێکی زۆر باشیە بووم کۆبوونەوەی